مشک شارێکی ئوسترالیایی داگیر کردووە خەڵک ئاواریان لە هێستا و شەو ڕۆژخەریکی ڕاوە مشکن جوتیارێکگەڵێ دوێنێ شەو تا بەیانی تەڵەم بۆ داناون 1000 مشک پێوە بوو مشک سەر بە هەموو کونێکاکەن جونەتە ناو جینوسن بەتانی و قاچ و قولی خەڵک گازیان لێگرتوون چەندین کەس براون بۆ نەخۆشخانە دانیان گەیشتووە تا هەندێ جێ حساس ژنێگەڵێ گازیان لە شوێنێکم گرتووە ڕووم نایە بێڵێ تەڵەیەکی گەورە بۆ ڕاوکردنی مشک لە شەوێکدا سەدان مشک لە نێو تەشتێکی ئاودا ڕاودەکەن ئەمە حاڵی جوتیارانی شاری دووبۆیە لە ویلایەتی نیو ساوت ویلز لە ئوسترالیا جوتیارەکان بەدیار ئەو هەموو مشکە داد و بێدادیانە تەنیا هیوا دەخوازن مشکەکان کەمترین دانەوێڵەیان لێبخۆن بەڵێ سەرقاڵی ڕاوە مشکین شەو تاوەکو بەیانی 400 بۆ 500 مشک ڕاو دەکەین لە یەکەم شەودا کاتێک تەڵەمان دانایەوە 1000 مشکمان گرت ئەم چەند ساڵی ڕابردوو بۆ جوتیارانی ئوسترالیا نەهاتە ماوەیەک لە 2019 ئاگرێکی گەورە بەرۆکی گرتن گەنم و پاوانێکی زۆری لێ سوتاندن دوایی بارانێکی بەخوڕی بەسەر داهات ئەویش زەرەر و زیانی بە دەغڵ و دان گەیان ئەم ساڵ دوای ئەوەی لە وشکە ساڵێکی تۆند ڕزگاریان بوو جوتیاران بە دوای مشکەوە شەو تاوکو بەیانی ڕاکەڕاکەیان بێهیواکەرە دەزانی هەر کەسێک گەنمی لە گونیە و کۆگاکاندا هەڵگرت بێت تووشی کێشەی گەورە بۆتەوە بیرمە گەنمێکی زۆرم لە کۆگاکان هەبوو نزیکی 400 تۆن دەبوو نیوەی کۆگاکە بوو ئەمان سواریان پێنج ئینجیان لە سەروی گەنمەکەەوە خوارد گەنمێکی زۆریان لێ خواردم زۆربەی ئەو جوتیارانەی کە تەمەنیان لە سەروی 6 ساڵەوەیە دەڵێن ئەم سێ ساڵی ڕابردوو ناخۆشترین بووە لە مێژووی تەمەنی مشکەکان بە زەوی و زاری جوتیارانەوە نەوەستاون ناوە بە ناوە دزە دەکەن و دەستنە نێو ماڵی خەڵک و ئەم چەند ڕۆژەی ڕابردوو بەهۆی گەستنەوە ژمارەی خەڵکیان ڕەوانەی نەخۆشخانەکان کردووە چەندەها ئامێر و قایشی مەکینەکانیان خواردووە سەرباری ئەمەش هۆشداری دراوە دوای ئەم زستانە وشکە ساڵێکی تااقەت پرۆکێن دەبێتە میوانێکی ناوەختی جوتیارانی ئوسترالیا ڕێکار عزیز ڕووداوە